بەڕێوەبەر و بەرپرسی بەشی چەند بانک و فەرمانگەیەک دەستگیرەکرێن با تۆمەتی سپیکردنەوەی پارە و ساخکردنەوەی چەکی بەڵێندەران لە بانکە بازرگانەکان ژمارەیەک فەرمانبەر و بەرپرسی بەشی بەڕێوەبەری چەند بانکێک دەستگیر کراون و زانیاریەکانی شارپرێز ئاماژەی بەوە کردووە هەڵمەتەکە بەردەوامە بێت و ڕۆژانی داهاتوو ژمارەیەکی دیکەش دەستگیرەکرێن دوایەوەی لە چەند ڕۆژی ڕابردوو ژمارەیەک بازرگانی بازاڕی ئاڵوگۆڕی دراو بە تۆمەتی ساخکردنەوە و مامەڵەکردن بە چەکی بێڕەسیدی کۆمپانیای بەڵێندەران دەستگیر کران ئەمڕۆش لە هەڵمەتێکی یەزەمنیەکاندا ژمارەیەک فەرمانبەر و بەرپرسی بەش و بەڕێوەبەری چەند بانکێک دەستگیر کراون ئەو کەسانەی بە تۆمەتی ئەنجامدانی کارئاسانی و ڕایکردنی مامەڵەداراییەکان بۆ ئەو بازرگانانە دەستگیر کراون پشکدار بوون لە مامەڵەکاندا و چەکی بێڕەسیدیان واژۆ کردووە و ساغیان کردوەتەوە لە کاتێکدا و چەکانە هی بەڵێندەران بوون و پاپەی بڕیاری حکومەت مامەڵەکردنیان ڕاگیراوە بەڵام لە بانکەکان بە شێوەی پەیوەندی کەسێنی و پشکداری مامەڵەکانیان بۆ ڕایکراونە و کراونەوە بە پارەی کاش سەرچاوەیەکی ئاگادار لەو دۆسێ بە شارپرێسی ڕاگەیاندووە هەڵمەتەکە بەردەوام بێ و ڕۆژانی داهاتوو ژمارەیەکی تر فەرمانبەر و بەرپرسی فەرمانگا پەیوەندیدارەکان دەستگیرەکرێن کە تێوەگلاون لە کاری نایاسایی و سپیکردنەوەی پارەی چەکی بێڕەسید بافڵ جەلال تاڵەبانی پاشەوەی بووە سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان کۆمەڵێ هەنگاوی ناوە دژی ئەو کەسانەی کە کاری نایاسایی و گەندەڵی ئەنجام دەدەن پێشتریش هەڵمەتێکی تری ئەنجامدا بۆ ئەو کەسانەی کە مامەڵەیان بە زەوی نایاساییەوە کردبوو ژمارەیە کەس دەستگیر کران و چەند ڕۆژێک جوڵەی ناسایی هێزەکان لە شاری سلێمانی بەردەوام بوو لە ئێستاشا هەڵمەتی دووەم ئەنجام دراوە بۆ ئەو کەسانەی کە چەکی بانکی بێڕەسیدیان کردووەتە پارەی کاش و زیانیان لە بانکەکانی سلێمانیدا و پارەکانیان ڕاکێشاوە ڕوبەڕووی دادگا دەکرێنەوە